بەردەوام دەبین دەگەڕێنەوە هەولێر پەرلەمانی کوردستان ئەمڕۆ کۆ دەبێتەوە سەبارەت بە کۆمەڵێک پرسی گرنگ دوایەوەی کە هەفتەی ڕابردوو 19 مادەی لە پرۆژەی پێڕەوەی ناوخۆی پەرلەمان پەسەند کرد. ئەمڕۆش کۆمەڵێک پرسی دیکە تەواوتوێ دەکات. هاوکارم گۆران شاخەوان لە هەولێرەوە لەگەڵ ما. گۆران، ئەمێ بزانم کۆبوونەوەی ئەمڕۆی پەرلەمان تایبەتە بە چ پرسێک؟ کاتژمێر 11 دانیشتنی پەرلەمان دەست پێدەکات. ئەمە دانیشتنی ژمارە 8 خولی پاییزی ساڵی 5مە کە ئەمڕۆ کۆمەڵێکەوە گفتوگۆیان لەسەر دەکرێت کە یەکەمیان گفتوگۆی پرۆژە یاسای زێدەڕەوی لەسەر مولکی گشتی دەکرێت کە لە دانیشتنی ڕابردوو دەرفەت نەبوو گفتوگۆ لەسەر ئەم پرۆژەیە بکرێت کە پرۆژەیەکی هاوبەش لەلایەن هەر 5 لیژنەی دارایی یاسایی هەروە کشتوکاڵ لیژنەی ناوخۆ لیژنەی شارەوانی ئامادە کراوە. ئەوان مەبەستیانە پەرلەمان یاسایەک دەربکە بۆی لەمڕۆوە زێدەڕۆیی لەسەر مولکی گشتی پێداچوونەوەی بەسەردا بکرێت و ڕێگری بکرێت لەم زێدەڕۆیی کە هەیە کە ئەما گفتوگۆیش تێر و تەسەلی لەسەر دەکرێت و وەزیری شارەوانی و هەروە بریکاری وەزارەت شارەوانیش لە دانیشتنی ئەمڕۆی پەرلەمان ئامادە دەبن، چونکە کاتێکە مادەکانی نێو پرۆژەکە گفتوگۆی لەسەر دەکرێت دەبێ وەزیری شارەوانیش لەگەڵ ئەندام پەرلەمانەکان ئەگەر تێبینی هەبێ یا قسەی هەبێت ئەمە دەکرێتە دەنگدان و پرۆژەکە پەسەند دەکرێت. من مەبەستمە بۆی زانیاری زیاتر لەسەر ناوڕۆکی پرۆژەکە وەربگرین لەگەڵ بەڕێز مامۆستا عەبدوڕەحمان عەلی ڕەزا کە ئەندامی لیژنەی کشتوکاڵە زیاتر قسە بکەین مامۆستا بۆ ئەوەی ڕوون بێتەوە. خەڵکێکی زۆر ڤیلایان دروست کردووە، مەزرەعەیان دروست کردووە، تێلبەندی زۆری زەویزاریان کردووە. ئەمڕۆ پەرلەمان دەیەوێت چی بکات؟ یانی ئەو کەسانی کە ئەم زێدەڕۆییان ئەنجام داوە چیان لێ دەکرێت و چۆن یانی لە یاساکە باسی دەکات؟ بەڵێ، سپاس. دیارە ئەمڕۆ خوێنەوەی دووهەمەکرێت بۆ پرۆژە یاسایەک کە پێدەوتێت ڕێگری لە زیادەڕۆیی. هەومان دەزانین بەداخەوە لە هەرێمی کوردستاندا زیادەڕۆییکردن بۆ سەر مڵکی گشتی یاخود بۆ سەر زەویزاری دەوڵەت بۆتە دیاردەوە دیاردەیەکی خێزەون و ناشرینیش. بۆیە چەند لیژنەیەک لە پەرلەمانی کوردستان کە لیژنەکانی شارەوانی کشتوکاڵ ناوخۆ دارایی و لیژنەی یاسایی ئەم پرۆژەیە ئامادە کرا و ئەمڕۆ خوێنەوەی بۆ دەکرێت. ئەم پرۆژە وەکوتم باسکردنە لە ڕێگریکردن لە زیادەڕۆیی زیاتر بۆ سەر زەویزاری هەرێمی کوردستان بۆ سەر زەویەکانی حکوومەت بەگشتی بەوانەی کە تایبەتن بە شارەوانیەوە بەوانەی کە تایبەتن بە زەویزارەوە. ئەوەی کە با پێشتر کراوە ئێمە دیارە دوو پرۆژە ئامادە کراوە. پرۆژەیەکیان ئەمڕۆ کە قسەی لەسەرەکەین و ئەیکین بە یاسا ڕێگریکردنە لە زیادەڕۆیی بۆ ئەوەی چی تر تەشەنە نەکرا ئەم زیادەڕۆیە. پرۆژەی دووهەمیش ئامادە کراوە، ڕاپۆرتیشی بۆ ئامادە کراوە کە لیژناوە بەشەکان ڕاپۆرتی ئامادە کردووە. ئەویان تایبەتە بە گرتنەبەری ڕێوشوێنی تایبەت لەلایەن دامو دەستگاه حکومییەکانەوە بەرامبەر ئەو زیادەڕۆیانەی کە ساڵانی ڕابردوو کراوەتە سەر زەویزار و مڵکی گشتی لە هەرێمی کوردستاندا. بەداخەوە دەیڵێم هەرێمی کوردستان زۆرترین زیادەڕۆیی کراوەتە سەر زەوی و مڵکی گشتی. من دوسێ داتا و ژمارە بۆ تۆ باز دەکەم. یعنی ڕاستە هاوڵاتی یا بەرپرس ئەمانە دەستی باڵیان هەبووە بە تایبەت بەرپرسان و ئەوانەی کە خەڵکیان لە پشتەوە دەستی باڵیان هەبوو لە داگیرکردن و زیادەڕۆیی بۆ سەر زەویزاری وڵات. بەڵام حکومەتی هەرێمی کوردستان بۆ خۆی پشتی شێری بەردەکەوێت. بۆچی؟ لەبەرەوە لە سەدا 24.8 هەموو زەویە کشتوکاڵیەکان لە هەرێمی کوردستاندا کە ڕەگەزی کشتوکاڵی هەیە و بە کەڵکی کشتوکاڵ دێن، ئەمانە خراونەتە سەر فراوانبوونی واتە ڕووبەری شار و شارۆچکەکانی پێ فراوان کراوە و کوژێرداوەتەوە خراوەتە سەر وەزارەتی شارەوانی کە بە پێی یاسا هەم یاسای حکومەتی هەرێمی کوردستان هەم یاسای حکومەتی ناوەندی نابێ بە هیچ شێوەیەک پرۆژەی وەبەرهێنان لەسەر زەوی کشتوکاڵ کاڵی بکرێت. مامۆستاوانێکی لەبەردەستی ئێوە ئامارەکە وەکوتم نزیکی 50,000 زیادەڕۆیی لەسەر زەویەکانی شارەوانی هەیە. تەمەن تا دوو ساڵ پێش ئێستش زیاتر بووە لە ئێستا بۆ ئەم پرۆژەیەکرا بۆی ڕێگری لێ بکرێت و هەروەها زیاتر لە 45,000 دۆنم زەوی کشتوکاڵی پرۆژەی وەرهێنایی لەسەر کراوە. وەلەوە خراپتر ئەوەیە وەکوتم لە سەدا 24.8 نزیکی لە سەدا 25 زەویە بە پیتە باشەکانی کوردستان خراونەتە سەر ڕووبەری شار و شارەکان و شارەوانی شارۆچکەکانی پێ فراوان کراوە. ئەمانە بەڵێ ئەمانە کارەساتن و بەپێی ئەو داتایی کە هەیە نزیکی 87,000 ڤیلا و مەزرەعی جۆراوجۆر لە هەرێمی کوردستاندا دروست کراوە کە ئەمانە لە ڕاستیدا بۆ بەرژەوەندی تایبەتی و تاکەکەسی بەکاردێ کە لە ڕاستیدا ئەمانە لە ئەساسەوە مڵکی گشتین. بۆیە ئەم پرۆژەی ئەمڕۆ کە پێنج لیجان مەبەسمم پرۆژەکەم خوێندوتەوە لە بەشێ لە خاڵەکان لە حکومە ڕێکاریەکان باسیەوە دەکا کە بەرپرسی یەکەی ئیداری دەتوانێت
به همه هنچی لگل داوکاری گشتی اگر در کات او شونه که زد روی که لسر کرد آن دستجیره که کس کات چیله کرده وای که آگا در دکرده و دیاره اما امر که خوانوی دو همی بود که قابلی گرانکاری و مناقشه و دواین رجنوس یا خود دواین مسوده و کوتاهکی لهالی پارلمانی کردستان دکرد بلام بگشتی اما تایبته بر رگری کردن لسر زیبی کتکالی کن پروژه که کشمان بود ریوشیانه برامر از زیان که ایوان پیام خوش یکش پروژه که آماده بریاره هر دوای ام پروژه سعی کرده به اساس ایش خیلی برنامه کرده و پیام خوش یکش که که بعض بکنم لراستی دا بداخواده لیم از زیاد رویانه که کراون دروس کردنی ویلا و مزرعه و کاملش تیکا چند او کسانی کردیانه برپرسن او اند زیادتر حکومتون که حکومت کاربای بابردون آی بابردون جاده بابردون لراسی در حکومت نه وایا او کارب که وایا لپیشین را گلا کردن دست خوش دست خوش بگل و اوی ما مستا باستی که حکومت برپرسن لوی بلام لیکی لپروژه که لبردستی دامانی پارلمان هم رو گفتگوی لسردک لیکی لخالکان باست لو دکت که او کسانی که هاوکاریشون مثلا او زویا یعنی او ملک گشتیانه که ملچی گشتینه زید روی یا کده بیت اما او کاربا و هر روها انترنت همو خزمت زاری که این لسر راب جیریت و هر او کسی یا خود برپرسه یا خود سروچ شهروانیه که انفرمان بره کش دستی ها بود بیت هاوکار بود بیت لوی که ملکشی گشتی داجیر بکرد اوانش به من شود درنه یا سا و هر وها سزا دادن. امروز ما گفتگوی لسر دکرد او و لکوتایی ده با زوری نیدنگ یا ساکه پسند دکرد. زور سپاس هاوکارم گران شاخوان لپرلمانی کردستان و لگلم بوی سپاس بازانه رکند.